ئەم پەیامە تایبەتە بەو برا و خوشکانەی سەفەری حەجیان کردووە. سەرەتا سلام علیکم، داواکارم لە اللە بە ئەو پەڕی سحەت و توانا و سەلامەتیەوە بتوانن ئەو فەڕیزە گەورەیە جێبەجێ بکەن و ساغ و سەلامەتیش بگەڕێنەوە ناو خانەوادەی خۆتان. بەڕێزان وەستان لە کێوی عەرەفە تەنها ڕۆژەکەی نیە، بۆیە ئەگەر ڕۆژەکەی بۆتان نەکرا، بۆتان نەکرا، ڕێگریتان لێکرا، بە هەر جۆرێ نەتانتوانی لە ڕۆژەکەیا بوەستن، ئەو کاتە لە شەودا ئەتوانن لە کێوی عەرەفەیا بوەستن. ئەم پرسیارەیان لە شێخ بن باز کرد بە ڕەحمەت بێ. فەرموویان ئەگەر حاجییەک نەیتوانی لە ڕۆژدا لە عەرەفە بوەستێت چی بکات باشە؟ ئایا زەمەنی وەستان لە کێوی عەرەفەوە لە کەیەکەوە بۆ کەیەک دەست پێکا؟ تەبعەن لە شەریعەتا لە دوای زەوالەوە باشە لە دوای زەوالەوە دەست پێ ئەکا هەتا بەرەبەیانی ڕۆژی جەژن. بۆیە شێخ فەرمووی فإذا لم يتمكن الحاج من الوقوف في نهار يوم التاسع فوقف في الليل كفاه ذلك هەر حاجیەک نەیتوانی بە ڕۆژ لە کێوی عەرەفەیا بوەستێت بە هەر هۆکارێک بێت ئەتوانێ لە شەوەکەیدا بوەستێ ئەفەرمێ كفاه ذلك یەعنی ئەگەر لە شەوا لە کێوی عەرەفەیا بوەستی الحج عرفە حەجەکەت بۆ نوسراوە ئەفەرمێ حتى لو لم يقف بعرفة إلا آخر الليل قبيل الصبح ويكفيه ولو بضع دقائق ئەفەرمێ ئەگەر فریا نەکەوت لە کۆتای شەوەکەیا پێش ئەوەی بانگی بەیانی بدا فریای عەرەفە بکەوی بە چەند دەقەیەک ئەفەرمێ حەجەکەی بۆ نوسراوە. ئەو ڕوکنە گەورەیەت لەسەر لا ئەچێت بۆیە ئەفەرمێ، تەنانەت، لو مر من عرفات وهو سائر علی سیارته اجزاه ذلک، ئەگەر کەسێ بەنا لە ناو سەیارەکەیا بەناو بەناو ساحەی عەرەفەیا ڕێ بکات یەعنی لە ناو سەیارەکەیا هەلە داش نەبەزی بەناو سەیارەکەیا ڕێ بکەیت بە کێوی عەرەفەیە ان شاء اللە حەجەکەت بۆ نوسراوە بۆیە دڵتەنگ مەبن ان شاء اللە هەمووتان حەجەکەتان بە ساغ و سەلامەتی ئەکەن ابن قدامە لە مغنی ئەفەرموێ ولا نعلم خلافا بین اهل العلم لە نێوان ئەهلی عیلما هیچ خلافێک نەبووە ئەگەر ڕۆژەکەی بۆت نەکرا ئەتوانی شەوەکەی قەرەبووی بکەیتەوە بۆیە دڵنیا بن ان شاء اللە خوای پەروەردگار حەجەکەی بە قسمەت کردوون دڵنیا بن وە ئەو حاجیە بەڕێزانەی کەوا نەیانتوانیوە بە مەلابیسی ئیحرامەوە داخلی مەککە بن ئێوە اختیار کراون سەرپشک کراون لە بەین سێ شتدا بیکەن، صیام ثلاثة ایام، لەبەر ئەوەی بە جلوبەرگی ئیحرامەوە نەتانتوانیوە داخلی مەککە بن ئەتوان ئەتوانن کەفارەتەکەی بەم شێوازە بدەن، یا ئەوەتا سێ ڕۆژ بە ڕۆژوو بن، یا اطعام ستة مساکین، نانی شەش فەقیر و هەژار بدەن، یان ئەوەتا حەیوانێ سەربڕن. بۆیە کارەکانتان ئاسانە لەسەر خۆتانی گران مەکەن دڵگرانیش مەبن ان شاء اللە خوای پەروەردگار بە ساغ و سەلامەتی ئەو حەجەتان بە قسمەتەکە و بە ساغ و سەلامەتیش ئەتانگەڕێتەوە ناو خانەوادەی خۆتان.